بەشی یەکەم لە کامێرەی چاودێری گەیشتا شاری کەرکووک و پارێزگاری کەرکووکیش بە گرنگیەوە دەڕوانێتە و کارە ئیداریی کەرکووک لە کۆنتڕۆڵکردنی شەقام و شوێنە گشتەکانی شارەکەی لە ڕێگەی کامێرەی چاودێریەوە. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا لە بەڕێوەبەرەتی پۆلیس لە فڕۆکەخانەی کەرکووک نەجمەدین کەریم لە وەڵامی پرسیارێکی پەیامدا سەبارەت بە تەواوبوونی پرۆژەکە و کۆنتڕۆڵکردنی شەقام و شوێنە گشتەکانی کەرکووک ڕێگەیاند. گەیشتنی بەشی یەکەم لە کامێرەکانی چاودێری بۆ شارەکە گرنگی خۆی هەیە. دەستگە ئەمنیەکان دەتوانن لە ڕێگەی ئەو کامێرانەوە کۆنتڕۆڵی شارەکە بکەن، بەڵام کاتێکی کەم ماوە بۆی بتوانین کارەکانی بە تەواوەتی و دانانی ئەو کامێرانە تەواو بکەین. بە تەواوبوونیشی دۆخی ئەمنی کەرکووک بەرەو باشتر هەنگاو دەنێت. ئێمە دڵنیاین بەم زووانە تەواو ئەبێت و خەڵکی کەرکووک بەچاوی خۆیان ئەیبینن. سوودی چەند زۆر ئەبێت، ئەمە هەر بۆ خاڵە پشکنینەکان نیە، بەڵکو بۆ ناو شارە، بۆ کۆڵان و بۆ بازاڕەکانە. ئەمە گرنگیەکی زۆری ئەبێ و زانیاریەکی زۆر ئەدا بە جیازە ئەمنیەکانمان بۆ ئەوی بزانن ئەگەر خوانە خواستە کارێکی خراپ ڕوودا لە کەرکووکە بەدوایە بچن. لە 2007 کە تەقینەوەکانی لەندەن بوو، بەو کامیرانە لە دوایە دۆزیانەوە کێن ئەو کەسانی ئەو تێرەرستانەی کە بۆ کارە هەڵساون. ئێمە دڵنیاین لەو ڕۆ ئێمەش کامیرەکانمان یارمەتیمانەدەن. دانانی کامێرەی چاودێری لە شەقام و شوێنە گشتەکانی شارەکە لەلایەن کۆمپانیای فریکوەنسی نەمساوی بە بڕی 16 ملیۆن دۆلار جێبەجێ دەکرێت و ئێستا 450 کامێرە گەیشتوونەتە کەرکووک و بڕیاریشە لەماوەیدا هەتوودا سەرجەم ئامێر و پێداویستەکانی تر بگەنە شارەکە. لای خۆیەوە بەڕێوەبەری پۆلیسی کەرکووک سەبارەت بە دانانی کەسانی پسپۆر بۆ چاودێری و بەڕێوەبردنی ژووری کۆنتڕۆڵی کامێرەکان ڕێگەیاند. تیمێکی پۆلیس ڕەوانەی وڵاتی نەمسا کراون و خولی جۆراوجۆری لەو بارەیەوە بینیوە. بە تەواوبوونیشیان لە خولەکانیان و گەڕانەوەیان بۆ شاری کەرکووک دەتوانن تیمەکانی چاودێری سوودیان لێ ببینن. سەرساوی شەرکەکە چوینە نەمسا و ئەوانیش فێر بووینە کە بێنەوە ئێرانش خەڵکانی تری ئێمە فێرە ئەو مەلوماتانە زانیاریانێکە وەریا بتووە، بۆیە دەتوانم بڵێم سەرجەم هەموو پۆلیسەکانی کە پێویستە بۆ ئەو کارە هەمووی تەدریب بدرێن و هەمووی مەلوماتی تەواوی ئەمە. لەلایەکی ترەوە سەرۆکی لیژنەی ئەمنی ئەنجومەنی پارێزگای کەرکووک ڕایدەگەیەنێت دانانی کامێرەی چاودێری کاریگەری تەواوی دەبێت لەسەر کەمکردنەوەی توندوتیژەکانی شارەکە و بە پێویستیشی دەزانێت تیمەکانی چاودێری لە دەستگە ئەمنیەکان شارەزایی تەواویان هەبێت بۆ ئەوەی سوودی تەواو لە دانانی کامێرە بۆ شەقام و شوێنە گشتەکانی کەرکووک ببینن و تاوانە جۆراو جۆرەکان ئاشکرا بکەن. پۆلیس ئەتوانێت ئەو کامێرانە بەکاربێنێ وەکو چاوێکی کراوی هێز ئەمنیەکانی کەرکووک بۆی هیچ ناو بەڵگەیەکی تاوان لەم شاریاون نەبێ و بە زووترین کاتیش لە پێش ڕوودانی ڕووداوەکانە بگەنە شوێنی ڕووداوەکە و یا مامەڵی لە تەکا بکەن بۆ ئەوەی ڕووداو نەکەوێتەوە. یەکێک لە مۆزوع هەرە گرنگکان ئەوە یەکە بێ کادری پێویست بۆ پرۆژە گرنگە ئامادە بکەین. مەسەلە ئالەتێکی جامیدە ئەگەر بێت و لە پشت ئەوەوە کەسانێک نەبن کە ئەو ئالەتە لە خزمەتی ئەرکەکانیان بەکاربێنن. ئیدارەی کەرکووک بەردەوام لە هەوڵدایە بۆ ئەوەی دۆخی ئاسایشی شارەکە بەرەو باشتری زیاتر ببات و هەموو ڕێگە چارەکانی لە دروستکردنی خەندەق و دانانی کامێرەی چاودێری و توندتۆڵکردنی بازگەکانی گرتووەتە بەر. بەڵام تاکو ئێسا وەکو پێویست نەتوانراوە ئاسایشی تەواو بۆ هاوڵاتیان دابین بکرێت و تەقینەوە و توندوتیژەکان بنەبڕ بکرێت. چیانوری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.